سەرۆکی پەرلەمانی کوردستان لە بارەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستانەوە ڕایگەیاند زۆرینە لەگەڵەوەدان هەرێمی کوردستان چوار باز نەبێت و بۆ پرسی کۆمیسیۆنیش ڕای جیاواز هەیە. دکتۆرا ڕێواز فایق سەرۆکی پەرلەمانی کوردستان لە میانی پێشکەشکردنی وتارێک لە بارەی هەڵبژاردنی پەرلەمان و چۆنەتی بەڕێوەچوونی پرۆسەکە لە شاری هەولێر ڕایگەیاند. ئەو ژینگە وەلومەرجە سیاسیەی کە ئێستا لە سەرەتای ئەم خولەی پەرلەمان هەیە زۆر جیاوازە لە هەموو کاتێکی دیکە، چونکە لەوەتەی ئێمەی تێدان سەقامگیر نەبووە و ئێمە سەرکەوتوو نەبووین لە پەرلەمان کە ڕەنگە بەشێکی پەیوەندی بە سەرۆکایەتی پەرلەمانەوە هەبێت. ئەوەی پەیوەندی بە سەرۆکایەتی بۆ خۆم ئامادەم بەرپرسیارێتەکەی هەڵبگرم و ئامادەیشم ڕوونکردنەوەی لەسەر بدەم. سەرۆکی پەرلەمان وتی ئێستا پەرلەمانی هەرێم لە نێوان دوو لێک تێگەیشتنە بۆ بازنەی هەڵبژاردن، هەندێک لەگەڵ یەک بازنەی و هەندێکی دیکەش لەگەڵ فرە بازنەیدای، بەڵام زۆرینە لەگەڵەوەدان هەرێمی کوردستان چوار باز نەبێت. با جۆرێک هەندێک دەڵێن یا کۆمیسیۆن کارا بکەینەوە اینجا دەست بۆ یاسای هەڵبژاردن بەرن، هەندێکی تریش دەڵێن با یاسای هەڵبژاردن بگۆڕین پاشان دەست بۆ کۆمیسیۆن بەرین. هەردوو بەرەکەش تێگەشتنی خۆیان هەیە. دەڵێت ئێمە لە سویدین، من حەزمە کرد سەرۆکی پەرلەمانی سوید بوومایە، دوێنێ عراقتان بینی چی لێ هاو؟ ئەوانەی لە کۆبوونەوە و بڕیاریاندا بەشدار بن یان نا لایەنە سیاسیەکان بوون، بۆیە بۆ بڕیاردان پێویستمان بە حیزبە سیاسیەکانە، بە بێ بەشداری حیزبە سیاسیەکان ئاسان نییە گەیشتن بە ڕێکەوتن. سەرۆکی پەرلەمان باسی لەوەش کرد کۆمیسیۆنی باڵای راپرسی هەڵبژاردنەکە تەنها دامەزراوەیەکی یاسایی نییە، بەڵکو ڕەنگی سیاسی هەیە، بۆیە دەبێت نەک کارا بکرێتەوە بەڵکو دروست بکرێتەوە. جێگەی ئاماژێ لە ڕۆژی 24 مانگی ڕابردوو نێچیروان بەرزانی سەرۆکی هەرێمی کوردستان ڕۆژی 1 دی 2022 بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی هەرێمی کوردستان دیاری کرد. بەڵام کۆمیسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم ڕایگەیان ناتوانین ئەو ڕۆژە هەڵبژاردن ئەنجام بدەین لەبەرەوەی ماوەی یاساییمان بەسەر چووە. هەرێمی کوردستانی عێراق پەرلەمانتارەکانی خاوەن دەسەڵاتەکانی ناو حیزبەکان نین، بەڵکو ژمارەیەک خەڵکن لە ڕۆژنامەنووس و شاعیر و گۆرانی بێژ و بێژەری یاری و کادری پلاخواری حیزبەکانی هەرێمی کوردستان، بۆیە ناتوانن بڕیار بدەن لە سەر پرسە چارەنووس سازەکان و دەبێ بگەڕێنەوە بۆ پلابالەکانی حیزبەکان لە دەرەوەی پەرلەمانی کوردستان بڕیار لە چارەنووسی هەرێمی کوردستان ئەدرێت. ئەگەر پەرلەمانی کوردستان بڕیارێک بدات حیزبێکی سیاسی یان چەند لایەنێکی سیاسی بەدڵی نەبێت، ئەوا پەرلەمان ڕاگیرێت، نێڵن دەستەی سەرۆکایەتیەکەی بچێتەوە ناو پەرلەمانی کوردستان. پێشتریش ئەم سیناریۆانە لەلایەن حیزبەکانی کوردستانەوە ڕووی داوە و سەرۆکی پەرلەمانی کوردستان کاتێک لەلایەن بزوتنەوەی گۆڕانەوە بەڕێوە برا. پارتی دیموکراتی کوردستان لە بەرامبەر یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان سەرۆکی پەرلەمانی لە شاری هەولێر دەرکرد و نەیهێشت تەنانەت سەردانی شاری هەولێریش بە میوانی بکات. و ئەگەر ئێستا ڕێواز فایق هەنگاوێک بنێ ببێتەوەی تووڕەبوونی یەکێتی یان پارتی، ئەگەری ناخوازراو لە نێوان ئەو دوو هێزەدا، بێدەنگبوونی لایەنێکیان نابێت، وەکو بزوتنەوەی گۆڕان چۆن بێدەنگ بوو لە بەرامبەر پارتی دیموکراتی کوردستان، بەڵکو هەڵگیرسانی شەڕی ناوخۆی لێ دەکەوێتەوە. بۆیە بەرپرسیارەتی ڕێواز فایق وەک یووسف محەممەدی سەرۆکی پەرلەمانی پێشوو نییە و پێویستە بە ژیرانە مامەڵە بکە. ڕێواز فایق ئێستا لە نێوان دوو بەرداشی ئاگر و چەک بەدەستایە، پێویستە ژیرانەتر مامەڵە بکە و وردتر حساباتی سیاسی و حزبی و ناوچەکە بخوێنێتەوە. ئەو دۆخەی ئەوێ ڕۆژێ یووسف محەممەدی تێدا بوو عێراق ئارام، جیهان ئارامتر بوو لە ئەمڕۆ. بەڵام ئەمڕۆ ئەگەری پێکدادانی نێوان هێزە سیاسیەکانی هەرێمی کوردستان و پێکدادانی هێزە هەرێمیەکان و پەلکێشکردنی هێزە هەرێمیەکانیش بۆ عێراق و کوردستانیش ئەگەرێکی کراوەیە، چونکە ڕێکەوتنی غاز لە بەردەم جیهاندایە و جیهان دەکوڵێت و تەنها تەقینەوەی بەسە بەدەنگ شقارتەیە. پێشتریش هەولێری پایتەختی هەرێمی کوردستان لەلایەن ئێرانەوە موشک باران کراوە بە بیانووی ئەوەی کە بۆتە مۆڵگەی ئیسرائیلیەکان و ئەمریکیەکان. بەڵام لە ڕاستیدا هەولێری پایتەختی هەرێمی کوردستان نەبووەتە مۆڵگەی ئیسرائیلیەکان، ئەماش حکوومەتی هەرێمی کوردستان و پارێزگاری هەولێریش پشتڕاستیان کردوەتەوە، بەڵکو هەولێر بووەتە لایەنداری لە ڕاکێشانی هێڵی گواستنەوەی غاز و نەخشەدانان بۆ بەڕێوەچوونی غاز. هەر دوێنێ
حوسیەکان لە یەمەنەوە موشەکیان ئاراستەیی سعودیە کرد. ئەمەش بەشێکی ترە لەو شەڕاکە ئێران لە ناوچەکەدا بەرپای کردووە. هەموو ئەمە گەرانەوە لە ڕێوازفایەق دەکات. ژیرانەتر و هێمنانەتر مامەڵە لەگەڵ دۆسیە هەستیارەکان بکات بۆ ئەوەی ئەم ژنانە بێتەوە کاری تەقینەوەیەکی گەورە لە ناوچەکەدا.